34 سال لەمەو پێش ڕژەمی بەعز با مەبەستی کەپکردنی هەستی نەتەوەتی و شۆڕەژێری خەڵکی باڵەکایەتی پرۆسەی ڕاگواستنی دانیشتوانی ناوچەکەی دەست پێکرد. دانیشتوانی سەردەم گوندەکانی باڵەکایەتی بە چەند قۆناغێک ڕایگواستن بۆ ئەردوگە زۆرەملێکان و بەشێکیش بۆ ناوەڕاست و خواروی عراق و دوا جاریش تەواوی گوندەکان لەگەڵ زەوی تەختکران. دانیشتوانی باڵەکایەتی سەرەڕای ئەو قوربانیە زۆرەی لە پێناو ئازادی کوردستان داویانە ئاوری جدیان لێ نەدراوەتەوە لەلایەن حکومەتی هەرێمەوە و لە ئێستا بەدەست کەمی خزمەتگوزاریەکانەوە دەناڵێنن. حکومەتی هەرێمی کوردستان وەک پێویست لە پرۆژە خزمەتگوزاریەکان لە ئاو کارەبا و لە پرۆژە سەرەتایەکانی کە پەیوەستن بە ژیانی خەڵکی شارەکە تاکو ئێستا کەمتەرخەم بووە. ئاشکرایە کە ئەم ناوچانە لە ئەنجامی سیاسەتی دابلۆسێنەرانەی ڕژێمی بەعث لە ڕابردوودا توش و زەرەر و زیانێکی زۆری مادی مەعنەوی دەرونی بوونەتەوە خەڵکی ئەم ناوچانە و قوربانیەکی زۆری ئەم خەڵکە درا و خەڵک ژێرخانی ئابووری تێکچوو. 26 ساڵە ئێمە لەو شاری ئەژین هێشتا نەگەیشتنەوە ژێرخانی ئابوریەکەی ساڵی 82. سەرەڕای ئەو قوربانیە زۆرەی دانیشتوانەکەی نەتوانراوە شاڵاوی ڕاگواستنی باڵەکایەتی لەلایەن حکومەتی هەرێمەوە بە جینۆساید بناسرێ. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان دەڵێت ئەوان لە بەرنامەیان بووە کار لەسەر بە جینۆساید ناساندنی ڕاگواستنی باڵەکایەتی بکەن، بەڵام پەکخستنی پەرلەمان ڕێگر بووە. وێمە یەکێک لە بەرنامەکانمان بە تایبەتی لە پەرلەمانی کوردستان بەداخەوە کە پەرلەمانی کوردستان لە کار خرا دەنا یەکێک لەگەڵ خەڵکێکی ریسپی و پیاوە ماقول و خەڵکێکی ڕێکخراوەکان لەوە دابووین کە ئیش لەسەرەوە بکەین کە ئەو بابەتە بە جینۆساید بناسێندرێتن، چونکە ئەو زەرەر و زیانەی کە بە باڵەکایەتی کەوتووە ئەگەر بەراوردی بکەیت لەگەڵ شوێنەکانی دیکە غەیری هەڵەبجە و لەگەڵ زۆربەی شوێنەکانی دیکە خەڵکی باڵەکایەتی هەم لە ڕووی تەزحیەی کوبڵی هاوڵاتیان و تەسحی زۆریان داوە و قوربانی زۆری داوە. شاڵاوەکانی ڕاگواستنی باڵەکایەتی بە چەند قۆناغێک دەستی پێکرد. سەرەتا لە ساڵی 1977 دەستی پێکرد. بەشی هەر زۆری ئاواییەکانی گرتەوە کە وا زیاتر لە 94 گوند بوون. دواتر لە ساڵی 1978 ناحیەی سمیلان و دۆڵی ڕستی گرتەوە و ساڵی 1983 دوا قۆناغی ڕاگواستن بوو کە وا تەواوی باڵەکایەتی بە قەزای چۆمانیشەوە کە وا سەنتەری باڵەکایەتیە بەر شاڵاوی ڕاگواستن کەوتن. سەرجەم هاوڵاتیانی بەسەر کۆمەڵگا زۆرەملێکانی هەولێر و سلێمانی و دهۆک دابەشکران. باڵەکایەتی بە دووری 180 کیلۆمەتر دەکەوێتە ڕۆژهەڵاتی پارێزگای هەولێر. قەزای چۆمان هەر یەکە لە ناحیەکانی حاجی عومەران، گەڵاڵە و قەسرێ و سمیلان و 116 گوند لە خۆ دەگرێت. ئازاد عومەراوی کەناڵی ئاسمانی پەیام، قەزای چۆمان.